سڵاوتان لێبێ خۆشەویستان. کۆڤید 19 ئەم شەو بە شێوازێکی تایبەت پێشکەشتان دەکەین. ئەم شەو میوانداری بەڕێز کاک دکتۆر شێروان ڕەحمان نانەکەلیمان کردو کە ئەو خۆی پزیشکی هەناوە و لە هەمان کاتیشە مامۆستای زانکۆیە و سەرۆکی بەشی کارەندامزانیە و لای ئێوەش کەسێکی غەریب نییە و زۆر جار ئێمە عەزێتمان پێکێشاوە هاتوتە ناو بەرنامەکەمانە. دکتۆر گیان بەخێر بێیت. زۆر سپاس. ستایلەکەی ئەم شەو ئێمە چیەکەین؟ ئێمە سەرنجتان ڕاکێشین بۆ تقریبا 11 پرسیار. ئێمە 11 پرسیارەکەین، محاولەکەین وەڵامەکەی لە دکتۆر شێروان وەربگرین بە پێی ئەو کاتەی کە بۆمان دیاری کراوە. پرسیارەکانیش چین؟ لەسەر ڤاکسینە، لەسەر ئەو ڤاکسینەی کە ئێستا مەسەلەن ڕۆژانە خەڵک خەڵکێکی زۆر هەیە داوایەکە، خەڵکێکی زۆر هەیە هێشتا ئەڵێ من ناچم، بەشێکی تر هەیە ئەڵێ ناوم نووسیوە بەرم نەکەوتووە. بەڵام ئەمانە هەمووی بەلایەک هەندێک جار هۆکارێک ئەوەیە کە هاوڵاتیان سارد دەکاتەوە بەرامبەر ڤاکسینەکە، کۆمەڵێک زانیارییە کە ئێمە حەزمان لێ ئەمشەو ئەو زانیارە هەڵانە ڕاست بکەینەوە و زانیاری تەواو و دروست بین بە ئێوە. با یەکسەر دەست پێ بکەین دکتۆر گیان ئەگەر مانع نەبێ. دەربارەی ئایا پێش ئەوەی یەکێک بچێ ڤاکسین وەربگرێ پێویستەکە فەحس بکا، پشکنین بکا و گەر هەیە چییە؟ پێشەکی دەستان خۆش بیت چونکە ئەو بەرنامە زۆر زۆر گرنگە. ئەو پرسیارانە ڕۆژانە لێم دەکرێت. ئێستا گەر مۆبایلەکەم دەربینم پێت پیشان دەم چەند نامەم لۆ هاتیە دەربارەی ئەو پرسیارانە، پێیان دەڵێم ئەو وەڵامەکان وا ئەو شەکە ئینشاءاللە لەو بەرنامەی پێشکەشتان دەکەین. یەک لە برێن ئەو پرسیارانە کە زۆر لێمان دەکرێت، ئایا پێویست بە پشکنین دەکا؟ لە ڕاستی ئەگەر هیچ نیشانەک نەبی، یانی تەندروستی تەواو تەواو بیتن و بێ هیچ کێشەش تەندروستی بی، هێز و توانای جەستەیی و مێشکت هیچ خەلەلش تێدا نەبی، پێویست بە هیچ پشکنینێک ناکاتن. بەڵام ئەگەر گومانمان هەبیتن کە ئەو کەیسە لەوانەیە ئێستا با بڵێن کۆڤید بیتن یان نەخۆشیەکی تری درێژخایەنی هەبیتن کە هەندێک گومانمان لە خوێن بەربوونەکە بیتن لە نەخۆشیەکی زۆر گەورە بی، باشتر وایە بەڵێ پزیشکەکە پشکنین بۆ بکاتن. بەڵام دەتوانم بڵێم 99.9 ی پێویست بە پشکنین ناکاتن. تەنها ئەو کەسانەی کە گومانمان هەیە کۆڤیدن، نەخۆشی کۆرۆنایان گرتیە، باشتر وایە چونکە حەز ناکەین هەم لە کاتی کۆرۆنەی یعنی باڵێ هەم لە کاتی هەندێک لە حالەتەکان کە لەوانەیە وەڵامی پرسیارەکانیان لێبیتن ئەو ڤاکسینە بەکاربێنن. واتە لە 99 زیاتریان پێویست بە هیچ پشکنینێک کەواتە ناکاتن. پێویست ناکا هاوڵاتیان لەوە تووشی دڵەڕاوکێ بن یان بچن بەڕاستی لەبەر چەند قازانجێکی مادی چەند کەسانێک، هەموو کەسێک وانیە، هەموو تاقیگەکان وانیە، پێویست ناکا و حەتمەن لەو شوێنەی کە ڤاکسینیش دەدرێ هەمان پزیشکیشی لێیە وەنیە؟ و بەتایبەتیش دو تێستەی کە زۆر ئێستا ناوی دێ IgG و IgM، یانی بە جدی ئەوە هیچ پێویستێکی هەیە؟ بەڵێ، بۆ حالاتی یانی دیاریکراو دەیکەین، ئەو کەسانەی کە زۆر گومانیان هەیە، کە زۆر دڵەڕاوکێیان هەیە، یانیش بۆ خۆمان بزانین لە چ قۆناغەکینە، بەڵام کە نەخۆشەکە دیتمان بە نیشانەی کلینیکی هیچ عەیبەکی نەمایە و ماوەک تێپەڕی لەسەر چابوونەوەی، ئێستاش گەڕایتەوە سەر ئیش و کاری خۆی، پێی دەڵێم پێویست بە هیچ پشکنینێک ناکاتن تا بڕۆ ڤاکسینەکەت وەرگرە و توانی ڤاکسینەکەی وەرگری. بەڵێ. زۆر باش. پرسیارێکی تر. بەڵێ. کەی ناتوانم ڤاکسین وەربگرم؟ وەنیە؟ ئەمە هەموو جارێ ئەڵێ ئێستا جەنابت وتت ڤاکسین وەرگرتن کەم نەخۆشی هەیە کە ئێستا لەوانەیە باسی بکەین، بەڵام کەی ناتوانین ڤاکسین وەربگرین؟ بەڵێ، لە زۆربەی هەرە زۆر حالەتەکان دەتوانی وەرگری، بەڵام لەوانەیە 1% و کەمتر بیتن کە ئەوانەی ناتوانن ڤاکسین وەرگرن. یەکەکیان بە پێی وڵات و بە پێی یانی با بڵێین ئەو ڕێنماییانەی guideline انەی کە دەرچووە دەگۆڕێتن، لە زۆر وڵاتان لە خوارووی 18 ساڵ ناتوانن وەرگرن. ئەوە یەک. دووەم، ئەوانەی با بڵێن پولەکەی خوێن platelet یان یانی پەڕەکانی خوێن. پەڕەکانی خوێنیان زۆر زۆر کەمە، لە 50ی کەمترە. لە ئەنجامی نەخۆشی لە ئەنجامی نەخۆشی خوێن. ئەوەش ئیشی تو نییە پێی دەڵێن، ئیشی پزیشکی پسپۆرە دیاری دەکاتن. ئەوانیش لەوانەیە پێیان بڵێن باشتر وایە هەتا چارەسەرت وەردەگری جارێ نابی ئەتوو با بڵێن ڤاکسین وەرگری. یەکێکش ئەو کەسانێک کەوا بەرگریان یەکجار کەمە، ئەوەش لە هەندێک شوێنان با بڵێن بۆ نمونە پشکنینی CD4 ی بۆ دەکرێتن لە ڕێژە کەمتر بیتن دەرێ جارێ لەو حالەتەی یانی ئەوەی شوبهەی ئەیدز و ئەوانەیان بەڵێ ئەوانە یانی دووریان دێخینەوە. بەڵام ئەوانە ئەگەر بێنە کۆمەڵگای خۆمان با بڵێن باسی هەرێمی کوردستان بکەین ژمارەیان زۆر زۆر کەمە و ئەوانە خۆیان نەخۆشی پزیشکی پسپۆرن. بۆ نمونە خۆی کە دێتە لای تو دەتەن من نەخۆشی فلان دکتۆریمە، واتە ئەو پێی دەڵێ جارێ کاتی گونجاو نییە، پاش ئەوەندەی کە دەتوانێت ئەتوو ڤاکسین وەگری. ئەوانەی کە با بڵێن ئەوە بڵێین نەخۆشیەکان. بەڵێ بەڵێ. ئەوەنەی کە. ئەوە دوو حالەتمان باس کرد، حالەتێک کە تەمەنیشمان باس کرد، با بڵێن حالەتێک کە بەڕاستی ئەوانەی کە هەستیارن، ئەلێرجیان هەیە، حەساسیان هەیە بە یان ڤاکسینەکە یان بە یەک لە پێکهاتەکانی ڤاکسینی. بۆ نمونە ئەگەر یەکێک با بڵێن حالەت هەیە دەڵێ من دکتۆر بە زۆر شتان حەساسیەم هەیە، باشتر وایە پشکنینی بۆ بکرێتن، باشتر وایە پزیشکی پسپۆر بڕیارەکەی بداتن، یانیش لە دۆزی یەکەم، لە قورسکی یەکەم، یانی بڵێن لە جورعەی یەکەم تووشی یەک لە نیشانەکانی هەستیاری بوو، بۆ جاری دووەم یان دەبی وەرنەگری یان دەبی جۆرێکی جیاواز لە ڤاکسین وەرگری، ئەویش باشتر وایە پشکنین بکرێ ئایا هەستیاری پێ هەیە یان نا. ئەگەر بژمێرین چەند حالەتمان لە دنیایە تووش بووە زۆر زۆر کەمە. لەبیریشمان نەچێ ئەگەر یەکێک کۆرۆنای هەبێ و ناتوانێ وەریگرێ. بەڵێ. ئەگەر لەو حاڵەتەی ئەگەر لە ئەوە ئەوە بەڵێ ئەگەر ئەوە چونکە لە لە سەرەتا باسمان کرد ئەگەر لە ناو کۆرۆنەی بوو با بڵێن هەتا چاک دەبیتەوە نابی وەرگریتن. زۆر باش. دوای تووشبوون بە کۆرۆنا پێویستم بە ڤاکسینە بێت؟ ئەوە زۆر debate ێکی زۆری لەسەرە یعنی هەم هەتا ئێستاش بەڕاستی هەر لەسەر دەخوێنمەوە لەسەر دەخوێنمەوە بە دووسێ با بڵێن خاڵ دەتوانین وەڵام دێنەوە کە تووشی کۆرۆنی بووی لایەنی کەم 6 بۆ 9 مانگ ئەتوو بەرگریەکی سروشتی دروست کردیە لە زۆر لە وڵاتەکان ئەگە توش بووبی بە document بە بەڵگە توش بووبی لەبەر دوو هۆکاران دەرێن جارێ ڤاکسین وەرمەگرە هۆکاری یەکەم دەرێن جارێ بەرگری سروشتی خۆت هەیە هۆکاری دووەمیش دەڵێن جارێ ئەتو مادام بەرگری سروشتی خۆت هەیە و ئەوەندە ڤاکسینەمان هەیە با جارێ لەو کەسانە بدەین ئەو کەسانە ینی وەرگرن کە بەرگریان نییە و لەوانەیە توش بن خوا نەخواستە تووشی کێشەشی بن بۆیە دوای توشبوون بەڵێ وەرگری. توێژینەوەکان چ پیشان دەدەن؟ دەڵێن ئەو بەرگرییەی کە خۆت دروستت کردووە، بەرگری سروشتی، ئەوەی لە لایەک دانێ، بەڵام بەرگرییەکەی دووەم کە بە بە ڤاکسین وەری دەگری، جۆرێک دەبیتن کە بەرگری یەکەمت بەهێزتر دەکا و هەندێک یانی بڵێ واسعتری دەکا، فراوانتری دەکا، لەوانەیە باشتر بیتن لە بۆ جۆری با بڵێن دەلتا و خەبەری ناخۆش هەیە لەوانەیە جۆرەچکەش بێتن ئەو لامدا و شتی وا بێتن هەم بە پێی گۆڕانکاری جیناتەکان بۆیە وەرگری باشترە. زۆر باشە پرسیارێکی تر ڤاکسین کاریگەری هەیە لەسەر نەخۆشی درێژخایەن؟ دەتوانین بە بەڵێ و بە نەخێر جواب دەنەوە بەڵام هەردووکیان یەک بەڵێکە چییە؟ ئاراستەیە. نەخێرەکە چییە؟ بەڵێ کاریگەری هەیە بە سوود، نەخێر کاریگەری خراپی نییە. هەردووکیان یەک ڕستەنە. کورتترین جواب و پڕماناترین جواب. پرسیارێکی تر. بەڵێ. چ دەرمانێک وەربگرم پێش ڤاکسین؟ چونکە دەرمان ئەگەر هیچ دەرمانێک نەبی مەسەلەن هەبووە وەنیە ئەو حاڵەتە هەبووە کەسانێک هەن ئەڵێ ئێمە پێش ئەوەی بچین ئەسپرینیان وەرگرتیە بە تایبەتی فترەیەک دروست بوو بۆ پێش ئەوەی ئەسترازێنیکا وەرگرن دەستیان پێ کردبووە بەڵێ. وەڵامێکی تۆ چی بێ؟ هیچ دەرمانێک پێویست ناکا وەکو دەرمانێک ئێستا دەست پێکەی سەرەتا دەست پێکەی وەریگری بۆ نمونە ئەمن لەسەر هیچ دەرمانێکی نیمە لەسەر دەرمانەکانی درێژخایەن هیچ نەخۆشێکی درێژخایەنم نییە لە با بڵێن لە لیستی دەرمانەکانی من ئێستا بێ دەرمان ئەم بڵێن دەژیم ئیدەن ئەتوو پێویست ناکە دەرمانی وەگری بەڵام ئەو کەسانێک کە خۆیان دەرمانی درێژخایەن وەردەگرن ئایا بۆ شەکرەیە بۆ زەختە بۆ دڵە بۆ ڕەبۆ بۆ شتێکە ئەوانە دەرمانی خۆیان بەردەوام دەبن ئەوەش ناکە دەرمانێکی نوێ وەرگری ئایا چ دەرمانێکی نوێ وەرگرم پێش ڤاکسین پێویست ناکات. یان مەسەلەن ئەڵێ من لەوانەیە تام لێ بێ با زوو پاراستۆڵێک بخۆم پێشەوە. ئەوە لە ڕووی عیلمیەوە؟ ئەوەی دیتمان ئەوەی دیتمان بە چاوی خۆمان با بڵێین لە ئەو کەسانەی ڤاکسین وەردەگرن پاش 12 16 18 سەعات تایان هاتێ واتە ئەگەر پێشتریش ئەتوو پارستۆلی وەگری کاریگەریەکەی نامنێت تا کە تا تایەکە دێتێ بۆیە هیچ وەرمەگرە چاوەڕوانکە باشترە بەڵێ ئەگەر هەستت پێکرد یانی پاش چەند کاژێرێک تات لێیە یان ژان لێیە لە شوێنەکەی دەتوانی پارستۆلەکی وەگری ئەوە زۆر ئاساییە. زۆر باشە دکتۆر شێوان پرسیارێکی تر ئەڵێ منداڵ و ئافرەتی شیردەر و دووگیان توێژینەوەکان ئەڵێن چی ئەتوان وەریگرن؟ بەڵێ منداڵ هەتا تەمەنی 18 ساڵی لە زۆر زۆری وڵاتەکان نادەن لە هەندێک وڵاتان لە هەندێک وڵاتان دەستیان پێکردیە لە 13 و بەسەرەوە باشە زۆر هۆکاریش هەیە تەبعەن من جیاوازە وەزعی من ئەگەر بێت و ئەمن بڕێکی زۆری ڤاکسینم هەبی و ژمارەکی زۆری هاوڵاتی من وەری گرتبی یان نا دوو چەند باوەڕم بەو توێژینەوانە هەیە توێژینەوەکان لەسەر چ ئاستەک و لەسەر چ ژمارەکی کراینە بەڵام بە شێوەکی گشتی لە تەمەنی خواروی 18 ساڵ پێویستیش ناکاتن ئەتە ئەو لەحزەیە قسەی دەکەم ئەگەر توێژینەوەکی نوێ دەرچوو گوت پێویست دەکاتن دەڵێ باشترە بەس نەگوتێ ینی بە وشەی دەبێت یعنی ئەگەر ئێمە بێین ئەو گروپی تەمەنە مقاڕنە بکەین مثلەن لە خوار سێزدەوە با بڵێین. قاڕنە بکەین بەوانەی کە لە سەروو سێزدەیان بە تایبەتی بە تەمەنەکان تەبعەن لەوانەیە ئەولەویەت و priority لە بۆ تەمەن درێژەکان لە بۆ ئەوانەی کە تەمەنیان گەورەیە بالضبط. چونکە ئەوانە بەڵام یعنی ئێشتا لەوانەیە research و توێژینەوەی زیاتر لەسەر بکرێت بە تایبەتی کە تۆ مەکتەب ئەکرێتەوە نیە؟ ئایا ئەگەر مامۆستاکان بە تەنیا ڤاکسین کرابێتن کافیە؟ یان ئەو منداڵە نایهێنێتەوە بۆ ماڵەوە کە مەسەلەن ئەوەش بێگومان قسەی زیاتر هەڵەگرێ و ئێستا تەئکیدم بە نیسبەت ئافرەتی شیردەر. ئافرەتی شیردەر و دووگیان بە پێی هەموو ئەوانەی کە ئەمە پشتی پێ دەبەستین guideline ەکانە CDC ئەوانەیە هەردووکیان دەتوانن ڤاکسین وەگرن چ ئەوتە دووگیان بیت چ ئەوتە شیردەر بیتن لە هیچ شوێنێک باس نەکرایە کە بڵێنەوە بی لە هەندێک شوێنان بۆ ئەوەی کە وەڵامەکەمان زۆر ورد بیت ئەگەر ئافرەتی دووگیان تەمەنی لە خوارووی 18 ساڵ بوو با وەرنەگری بەس دووبارە تەبعەن داخلی قالبی منداڵەکەی دەبی. کێشە نییە لە چ قۆناغێکا بێ؟ نا نا ئەمە با بڵێن سێ مانگێکم حەز ناکەین بەڕاستی دوای ینی دوای دووگیانی لە سێ دوای سێ مانگەکەی شتەچکەش هەیە تەبعەن لە کۆمەڵگای مە حیتمان زۆرە بای ئافرەت هەیە 15 ساڵە 16 ساڵە دووگیانە سەردانمان دەکاتن یانی ئەوەی دەزانین ئەو خاڵە زان بۆیە یانی ئەو خاڵە گرنگە دووگیانی بەڵێ دەتوانی ڤاکسین وەرگری بەس بە مەرجێک تەمەنەکەشت لە سەروو 18 ساڵ و سێ مانگ یەکەمیش باش نییە. شیردەر کێشەی نییە. چاوەڕوانی ئەو شیردەر هیچ کێشەکی نییە. یانی ئەوەی کە مەسەلەن شیر یا بە مناڵەکەی ئەتیاتی ئەتوانێ گەر ناوی هاتووە بڕوا بە ڤاکسینەکەی خۆی وەرگرێ. دایکە شیردەرەکەش کە تووشی کۆڤیدی دەبیتن با بڵێن هەندێک IgG کۆ بپەڕیتەوە کێشەکی وامان لەگەر نەبووە تا ئێستا الحمدللە. زۆر باشە. پرسیارە بڵێین کە زیاتر پێویستی بە وەڵامێکی سەریحی زانستی هەیە کە پێویستی بەوەیە ئێمە بە پێی ئەو داتایانەی کە ڕۆژانە بەرچاومان ئەکەوێ. بەڵێ. و دوایەش من خۆم شەخسیەن لەسەر ئەم وەڵامە پرسیارێکم هەیە. یانی حەزم لێ ئێستا پێمان بڵێی باشترین جۆری ڤاکسین کامەیە؟ باشترین جۆر ئەو جۆرەیە بەردەستە. زۆر باش. ئەوە بە پێی قۆناغ و وەزع و زروف. بەڵام هەر وڵاتێک ئێستاکە هەندێک با بڵێ ڕێنمایی بە خۆی داناوە. مەسەن بۆ نموونە دەرێ ئەسترازێنیکا لەو تەمەنەی بدە، فایزەری لەو تەمەنەی بدە. مەسەن تەمەنی 50 ساڵێ بۆ نموونە هەڵبژاردیە. قسە هەیە، با ئەمە ڕاستگۆ بین لەگە بینەران، کە ئەوانەی ساینۆفارمیان وەگرتیە لەوانەیە، ناڵێم سەتا سەت، ناڵێم سەتا پەنجاش، ئەگەر هەیە داوای ڤاکسینێکە یانی قورسکەچکەش جورعەچکە جۆرە ڤاکسینێکەی لێ بکەن، واتە ئەوەی کە صینەکەیان وەگرتیە لەوانەیە پێویست بکا، بەڵام لە هەمان کاتدا ئەوانەی فایزەر و ئەسترازێنیکەشیان وەگرتیە ئەو قسە لە بۆوانیش ڕاستە دەرێ لەوانەیە قورچکی سێیەمیان پێویست بیت. لەوانەیە ئەمە ئەمە بەپێی ئەو توێژینەوانەی هەتا سەری ساڵ دەرەکەوێت. بەڵێ لە توێژینەوەکانیش ئەنجامی توێژینەوەکان لە ئەوەی کە ئەتوو بە توندی تووش دەبی یان نا و خوا نەخواستە دەگەی قۆناغە کە با بڵێین گیان لەدەست دەی هەردووکیان زۆر زۆر بە توانانە لەو دوو بوارەی یانی هەردوو ئەوەی کە ئێستا فایزەر و ئەسترازێنیکای باس دەکەین حەتا لە توێژینەوەکانی دی باسی سانۆفارمەکەش دەکەن صینەکەش کە ئەو دوو خاڵە ئەو ڤاکسین سەرکەوتنێکی گەورەی هێنایە یەک کەمکردنەوە و با بڵێن تخفیف یان سووککردنی باری ئەو کەسانی کە تووشی کۆرۆنای بوونە ئەوەش وەکو ئەنجامەکیش خاڵی دووەم کە ڕێژەی مردن یەکجار یەکجار کەم دەکاتەوە بەڵام ئەگە باسی گواستنەوەی کەین ئەوە خاڵەش گرنگە ئێستا باسی کەین ڤاکسین وەرگرتیان وەرن نەگرتیە بەڵێ توانای گواستنەوەت هەیە. زۆر باشە یانی سەرنجیش جەنابیشت و بینەرانی خۆشەویستیش بۆ ئەوە ڕاکێشم کە ئەمڕۆ حکوومەتی عێراقی فیدراڵ وەزارەتی تەندروستی عێراقی فیدراڵ بڕیاری داوە نێوانی ژەمەکان بینی ژەمی یەکەم و ژەمی دووەم لە 21 ڕۆژەوە بگۆڕێ بۆ 56 ڕۆژ چونکە ئەڵێ بەپێی توێژینەوە ئەمە بۆ ڤاکسینی فایزەر تەبعەن باسەکەم دەڵێ ئەو توێژینەوانی کە کراوە هەتا ئێستا بۆی دەعمەن لەسەر قسەکەیت و دەرکەوتووە تەنانەت ئەوانەی کە یەک دۆزیش وەرەگرن کاریگەریەکی باشیان هەیە توانای قوتێکی خۆپارێزی باشیان هەیە بۆیە ئێمە با لە ماوەی ئەو 56 ڕۆژەیە لە باتی ئەوەی دۆزەکان تەقسیم کەین بەڵێ. ژمارەیەکی زیاتر خەڵک بێتە پێشەوە وەری بگرێ یعنی دیارە shipment ەکان و کارگۆکان کە دێ ئەوها بە بەو شێوازە بێ لەوانەیە بەریەک بکەوێ. باشتر وایە میللەتەکەت زۆربەی هەرە زۆریان ڕێژە زۆرەکەیان یەک دۆزی لە لایەنی کەم وەگرتبی لەوەی کەوا بەشێکی کەمیان دوو دۆزیان وەگرتبیتن بەشەکەی دیش کەس هیچ دۆزی وەرنەگرتبیتانی بۆیە ئەو ئەو خاڵە ئەم سەتا سەد تەئید دەکەم. دەعمیەکەی لەو لەو من پرسیارەکەی من چ بوو؟ پرسیارەکەی خۆشم با پێت بڵێم یانی لە هەڵبژاردنی باشترین جۆری ڤاکسین یان لە هەڵبژاردنی دەرمانێکی باشە ئایا لە ڕووی زانستیەوە پشت بەوە نابەسترێت تا چەند ئەم دەرمانە بەکارهاتووە یان تا چەند ئەم ڤاکسینە بەکارهاتووە؟ بۆ نموونە فایزەر. زۆرترین ژمارەی لێ بەکار هاتبێ لەوانەیە تا ئێستا نازانم یانی بە تەواوەتی دەقیق نیم لە داتاکەیە و فایزەر ڤاکسینێکە کە مەسەلەن فعالیەتی خۆی سەلماندووە بەڵام لە نەفسی وەختیش زۆر جار هەیە کۆمپانیاکە بانگەشە بۆ واکە کە دۆزی سێم پێویستە چوارم پێویستە لەوانەیە کەسێک لە دەرەوە دابنیشێ یان ئێستا گوێی لەو قسەیە بێ ئەڵێ ئەوە دیارە مەسەلەیەکی بزنسە پرسیارەکەی من ئەوە نییە پرسیارەکەی من ئەوەیە ئەگەر ڤاکسینێک زۆرترینی لێ بەکار هاتبێ بەڵێ. پێدوانییە لەوانەیە باشترینەکەش دەربکەوێ یان نازانم لە ڕووی لە ڕووی زانستی ئەوە چۆنە؟ دکتۆر گیان کە زۆر بەکار هات ئەوە نییە بەس بەکار بێ و زانایان و دکتۆرەکان ئەوها ڕاوەستن و چاوەڕوان کەن نەخێر داتاکان ڕۆژانە هەمووی تۆمار دەکرێ نەک چەند کەس وەریگرتیە چەند کەس پاشوی پاش چەند کاژێر تووشی کێشە بووە کێشەکان چ بووە هەمووی زۆر زۆر بەوردی ئامار دەکرێتن بەپێی ئامارەکانیش. پاش ئەوەی چەندین ملیار دۆز بەکار هات هەمووی دەیسەلمێنی کە ئەوە زۆر زۆر سەلامەتە بەڵام ئەم بینەرم زۆر جار پاش بەرنامە بینەر لە دەرەوەی کوردستان لە ئەوروپا پەیوەندیان پێوە کردیمە دکتۆر بۆ لای ئێمە لە مەسە بۆ نمونە لە نەرویجە لە سویدە لە وڵاتێکەیە بۆ لای ئێمە ئەسترازێنیکەیان ڕاگرت بۆ نمونە یابان دەڵێتن ئێستا مەسە من مۆدێرنەم ڕاگرت لە بۆ نمونەی ئەوان هەندێک کێشەی با بڵێن توێژینەوەیان هەیە، چەندێک کێشەی دیکەیان هەیە لەگەر هاوڵاتی خۆیان، هەر وڵاتەکیش بەرپرسە لەسەر تەندروستی هاوڵاتی خۆی بۆیە ڕایگرتیە. یانی ئەگەر ڕیسکێک هەبێ بە سەتایەکیش بێ کەمی بکەنەوە نیە؟ و ئەوان کێشەیان نییە لە پارە و لە ڤاکسین و لە شتی وا، وڵاتی خۆیان توانایان هەیە ئەوەی بکەن. بۆیە بۆ نمونە ئەمن زۆر خواردن لە پێشمە ئەوەی هەڵدەبژێرم، زۆر ڤاکسین لە پێشمە ئەوەی هەڵدەبژێرم، بەڵام بەڕاستی ئەگەر بەراوردی بکەی لە کێشەکانی ئەسترازێنیکە بۆ نمونە لەگەر ئەو کێشانەی کە کۆڤید تووشت دەکا یعنی مەجالی بەراوردی مقارنە ناکرێت. یعنی برێ مقارنە ناکرێت. زۆر باشە. بۆیە هەر حەتا لە باسی باسی لە باسی ئەوەی کە مەسەلەن ئەگەر هاتوو خوا نەخواستە بە هەندێک لە ڤاکسینەکان ئەگەر باس بکرا لە ملیۆنێکا کەس ئەگەر وەری بگرێ بەڵێ. شەش لە بۆ حەوت کەس ئەگەری هەیە تەئسی کاریگەری بکەوێتە سەر ژیانیان یان ژیان لەدەست بدەن، بەڵام ئەگەر هاتوو لە ملیۆنێکا تووشی کۆرۆنا بێ دەرکەوتووە نزیکەی 30,000 کەس بالضبط گیان لەدەست دەکەن، ئەوەش زۆر زۆر شوێنی بەراورد مقارنە ناکرێت. بەڵێ. پرسیارێکی تر بزانین چیترمان هەیە. ئاها هیچ دەرکەوتووە لەسەر ئەم پرسیارە ئایا چونکە بنەزانم ئەوە توێژینەوە پێویستی بە کاتە بزانین چ ڤاکسینێک هەتا چەند ئیشەکە و چەند توانای بەرگریت هەیە. تا ئێستا هیچی تازە هەیە لەسەر ئەوە؟ خاڵی یەکەم، کە ئەوڕۆ ڤاکسین وەرگر ئەوڕۆ بەرگری دروست ناکەی. چاوەڕوان کە دوو سێ هەفتە چار هەفتە بۆیە دکتۆر وەڵا من ڤاکسین بەگر پاش چوار پێنج ڕۆژ تووش بووم بەڵێ تووش دەبی. یان مەسەلەن ناکرێت تۆ هێشتا لە خەستخانە لێرە ڤەت ماسکەکە و فڕێ بێ. بالضبط ئەوە ڤاکسینەکە کاتی پێویستە لەوانەیە چەند هەفتەیەکی پێویستە و تا کەی پارێزگار لێ دەکا و بە چ ئاستێک پارێزگار لێ دەکات ئەم پێت دەڵێم یانی سەتا 80 90 ئەتوو پارێزراوی و ئەو کەسانەی کە ئێستا لەو لەحزەی ئەمن و تو قسەی دەکەین لە خەستەخانەکان بەداخەوە لە بارەکی تەندروستی ناجێگیرن بەهۆی کۆڤید قسەیان لەگە بکە زۆربەی هەرە زۆریان ئەگەر هەموویان نەبی بەپێی هەندێک داتای خۆمان کە بچووکە هەموویان ئەو کەسانەنە کە ڤاکسینیان لێ نەدرایە. و ئەگەریش یەکێک بیتن ئەوە کێشەچکەی هەبووە کە ئەمە ڕێژەکەی یەکجار کەمە بۆیە تاکەی پارێزگاری لێ دەکاتم ئەم با زۆر سەریح بم زۆر زۆر دیار نییە لەوانەیە شەش مانگ لەوانەیە نۆ مانگ لەوانەیە ساڵێک بەڵام. لە کەسێک بۆ کەسێکی تریش. بەڵێ. لە ڤاکسینێک بۆ ڤاکسینێکی تریش. لە ڤاکسین بۆ ڤاکسین لە کەسێک بۆ کەسێک بەس ئەوەی دڵنیا بم کەوا لەوانەیە دۆزی سێیەممان پێویست بی لەوانەشە ببتە شتەک وەکوو بۆ ماوەیەک بۆ چەند ساڵێک ساڵانە دوو دۆزی وەگرین بەڵام ئەم ساڵانە دوو ڕۆژی تەرخان کەم بۆ تەندروستی خۆم و خێزانم بۆ ئەوەی بتوانم ئیش و کاری خۆم بکەم ژیانێکی باش بەسەر بەرم زۆر زۆر ئاسانترە چونکە لەوانەیە خوانەخواستە شەش سەعات لە خەستخانە بی بەخوا. چونکە کێشەکە بەس گیان لەدەستدان نییە تو 15 ڕۆژ لە ماڵێ بکەوی دوو مانگ لە ماڵێ بکەوی ئاسان نییە هەم لەلایەن تەندروستی هەم لەلایەنی ئابووریش. زۆر باش. ئەگەر پرسیاری ترمان مابێ بزانین دەتوانم دوو جۆری جیاواز ڤاکسین وەربگرم ئەویش وابزانم قسە زۆر هەڵەگرێ. بەڵێ خۆی بڵێم ناتوانی وەنیە بەس با بە شێوەکی قسێ بکەین باشتر وایە هەمان جۆر بی چونکە ئێستا توێژینەوەکی کەم هەیە باسی دوو جۆری جیاواز بکا لە ڤاکسینی خۆی فکرەکەش یەک فکرەیە ئەمن بەشێک لە ماددەی نەوەوی کە شەبیهە بەو ماددەی با بڵێین ناوکی ی ڤایرۆسەکەی دەنێرم لە بۆ لەشت هەتا ئەو سوپایەی هەیتت شەڕەکی لەگە بکاتن. یانی ئەو پڕچەکە ئەو تەدریبیان پێ ئەکا. ئا کە ئەو شەڕەی کرد ئەو سوپایەی بەرگریک هەیتت جۆرێک لە خولی ڕاهێنانی هەیە ئێستا جارێک. شەهادەشی وەگرتی، خۆ ئەگەر دوو شەهادەی وەگری باشترە، بۆیە دوو دۆز باشترە. باشە جۆری دووەمیش بێ وەلەو دوژمنێکی کەمەک جیاوازە، بەڵام دیسان سیستمی بەرگری توو شەڕەشێگە دەکاتن. بۆیە باشتر وایە ئەگەر هەبی هەردووکیان لە یەک جۆر بیتن، بەڵام لە هەندێک شوێن لەولا لەولا باسی ئەوە دەکاتن ئەگەر دوو جۆریش بوو کێشە نییە، خەڵکیش دەناسین لەو بەڵام لە هەرێمی کوردستان دوو جۆری وەگرتیە. حەتا ئەمە لە بۆ بابەتی زانیاری ئەو وڵاتانەی کە دۆزەکی یەکەم و دووەمیان لە سینەکەی وەرگرتیە بابەتی سانفارمی، ئێستا باس لەوە دەکەن دەر ئەو جارە با جۆرش سێیەم مەگرن، یان قورچکی سێیەم یان جوڕعەی سێیەم مەگرن، با لە فایزەری بیتن بۆ نمونە. کە باشتر بەرگریەکەی بەهێز دەکا وەکو ئیشەکەی ئەو تەواوتر دەکا و ئەو شتە هەیە ئەوجا بەس با چاوەڕوانی پێم وابێ لە ئینگلتەرا شتێکی وا کرا لە بەینی ئەسترازێنیکا و فایزەر. ئەو شتە هەیە بێت بەس با چاوەڕوانی ئەنجامی زیاتر بین ئی توێژینەوەکان. چونکە ئەو کاتیان پێویستە. بەڵێ. ڤاکسین تووشی کۆرۆنام دەکا؟ بە کورتی نەخێر. دکتۆر ئەی پاش ڤاکسینی تام هاتێ هەموو نیشانەکان سەتا سەتەوە بۆ ئەوە تایەکە نیشانەکان بێهێزیەکە ژانەسەرەکە هەمووی نیشانەی شەڕەکەیە کە شەڕەکە ڕوویدایە بە شەڕەکە دژی ڤایرۆسەکی نییە بەشەکە چکە ئەو ڤاکسینە یعنی ئەمە پێ دەڵێن live نییە بابنێ زیندوو نییە ڤایرەسەکی زیندوو نییە ئەوی کە بە تو دەدێتن بەشەکە لە مادەچی وەلێ کاتن سیستمی بەرگریت بەهێز بیت کۆرۆنەکەی تێدا نییە. زۆر باش دوا پرسیارمان گرفتەکانی ڤاکسین بە شێوەیەکی گشتی چییە؟ بە شێوەکی گشتی کە ئەوەی زۆر زۆر بڵاو بیتن ژانە لە شوێنی با بڵێن ئەو کە ڤاکسینەکە بگرێت ژانەکەش بە زۆری کەمە ئەوە یەک دووش کەمەک بێهێزیە کەمەک تایە لەوانی هەندەکان تا و لەرزە و بەهێزیش بوو ئەوانە تەلەفۆنیان بۆ کردیمە نیوەی شەو دکتۆرە من ئەوڕۆ ڤاکسین وەگرتیە ئاساییە خۆمە لە جۆرەکانی دیش ئی ڤاکسینی منداڵان تا هەر دروست دەبیتن ئاساییە هەیە سێ ڕۆژ پێکەتیە ئاساییە با پێ مشەوەش نەبیتن شەڕەکی سوکە شەڕەکە سوکە شەڕێکی نێوان ئەو مادەیە بەڵام دەرئەنجامی ئەوەی سیستمی بەرگریت بەهێز دەبیتن بۆیە گرفتەکانی کەمن زۆر زۆر کەمیش ڕوویدایە کەوە بڵێتن خوێنم با بڵێن مەیە هەشە لەولا لەولا جێمان لێ بۆ فلان کەس ڤاکسینم وەگرت بەداخەوە پاش با بڵێن چەند کاژمێرێک یان چەند ڕۆژێک گیان لەدەستدا پرسیارە زانستیەکە ئەوەیە چۆن بیسەلمێنین ئەو گیان لەدەستدانە بەهۆی ڤاکسین بوو دکتۆر ئەخە من ڤاکسین لە خۆمدا ئەوجا ئەو تووشی ئەو کێشەیە بووم ئێ خۆ ئەگەر وابیتن دەڵێم میوانم هات کارەبام بڕا خەتای تو بوو کارەبایەکەم بڕا میوانم هات تەلەفزیۆنەکەم سوتا خەتای تو بە تو هاتی تەلەفزیۆنەکەم سوتا ئەوە پێ گوتە cause و effect بەس ئەوە هەندێک یعنی لای من و تو ئاسانە ئەگەر بە شێوەکی سەتحی وەرگرین بەس ئەوەی کە لە لای ڕووی زانستی سەلمێنراوی بەڵگە زۆر زۆر زەحمەتەتە بەڵگەکی زانستی بەرەست کەویتن برێ بەڵێ ئەوەیە بەڵێ توشی گیانلەدەستدانمان هەبووە لە دونیایێ بەڵام ناتانین بڵێین بەو شێوەیە هەندێک کێشەیە بۆ سەلماندنەکەی کێشەیە. بەڕێز دکتۆر شێروان ڕەحمان نانەکەلی پزیشکی شارەزای هەناو و پسپۆڕی کارئەندامزانی زۆر زۆر سوپاست دەکەین کە ئەمشەو لەگەڵمانا بووی بۆ ئەو وەڵامە شیرین و جوانانەی کە ئێمەیاتانەوە و خۆشەویستان ئێمەش ئەو زانیاریانەی کە لە وەڵامەکانی کاک دکتۆر گوێمان لێ بوو ئەو زانیاریە پشتڕاستکراون هەتا ئێستا هەیە و ئەگە پرسیاری زیاتریشتان هەبووە توانن لە social media ی کوردستان 24 بۆ ئێمە بنێرین تا ئێمە بتوانین لەگەڵ میوانە ئازیزەکانمان لە بەرنامەی ئاوهادا وەڵامتان بدەینەوە. هەموو لایەکتان هەر تەندروست بن. خواتان.